میوانانی خۆشەویست هاوڕێیانی پێشمەرگە بەخێر بێن بۆ مراسمی ئەسپەردەکردنی هاوڕێ پەرستووی حەسەنزادە کە لە ناو ڕیزەکانی کۆمەڵە بە شیلان دەناسرا. زۆر دژوار و ناخۆشە لە ڕۆژێکی ئاوا کە هاوسەنگەرێکت هاوڕێیەکت ئەسپەردەی خاکەکەی بێت کە خۆت باری خەمێکی قورس لەسەر شانتە دڵنەوایی باقی هاوڕێیان و ئازیزان و بنەماڵەی ئەو گیان بەکردووە بدەیتەوە. لەلایەن هەموو پێشمەرگەکانی کۆمەڵە و ئەندامانی حیزبی کۆمونیستی ئێران لە کاک حشمەت و دادەنەسرین و هاوژینی خۆشەویستی هاوڕێ سەهەند و لە هەموو ئازیزان و هاوڕێیانی هاوڕێ شیلان لە هەر کوێ گەژین لە سەدناخانەم کیژۆڵەکەی و لە هەموو هاوڕێیانی پێشمەرگە سەرخۆشیەکەین، هاوبەشی خەمی هەموو لایەکین. هیوادارم لە ئاست ئەم خەمە قورسە هەمومان سەبور بین. هاوڕێ شیلان هەر لە سەرەتای بەهاری ساڵی 1402 کە بڕیاریدا بێتە ناو ڕیزەکانی کۆمەڵە و حیزبی کۆمونیستی ئێران و شێوازێکی تر لە ژیانی بۆ خۆی هەڵبژارد، هەرزوو بوو بە هاوڕێیەکی سەمیمی جێگەی متمانەی ڕفیقەکان و لە ئەو ئەرک و کارە تەشکیلاتیانە کە پێی ئەسپێردرا سەمیمانە بەشداری دەکرد و هەرزوو بوو بە جێگەی متمانەی هاوڕێیانی تەشکیلات و بەتایبەت هەموو هاوڕێیانی پێشمەرگە. بەداخەوە دوێکە کە خۆمان ئامادە کردبوو لە سوورداش بۆ کۆبوونەوەیەکی تەشکیلاتی، هاوڕێ شیلان کە بەوتەی هاوڕێیانی نیشتەجێ لە سوورداش تا درنگانێکی شەو سەرحاڵ بوو لەگەڵ باقی هاوڕێیانی ترە خەریکی ژیانی ئاسایی و گاڵتە بوو، بەیانی کە هەڵدەسێ و خۆی ئامادە بکات بێت بۆ ناو جەلسە تەشکیلاتیەکە تووشی ناڕەحەتی و نەخۆشی دەبێت کە هەر لەو سەردەما بەعەجەلە یاعزاممان کرد بۆ بیمارستانی دووکان، بەڵام بەداخەوە نەگەیشتە بیمارستانی دووکان، گیانی ئازیزی بەخت کرد و ئەو نەخۆشیە کتوپڕا کە بەوتەی پزیشکان هۆکارەکەشی لەختەیەکی خوێن بوو لە بەدەنیا و بۆ باعیسی ئەوەی کە ئیستی قەلبی بدات، ئەم هاوڕێ ئازیزەی بۆ هەمیشە لە ئێمە سندەوە. جێگەی خۆیەتی هەل لێرەوە سەرخۆشی بکەینەوە جارێکی تر لە دایک و باوکی هاوڕێ شیلان و بە نوێنەرایەتی لە هەموو هاوڕێیانی پێشمەرگە بڵین کاکە حشمەت و دادەنەسرینی ئازیز، ئەگەر قبوڵی بکەن لەمە بەدووە هەمومان ئەبینە جگەرگۆشەی ئێوە. ئەگەر قبوڵی بکەن لێمان لەمە بەدووە هەمومان ئەبینە ڕۆڵەی ئازیزی ئێوە و ئێوە دەبنە دایک و باوکی خۆشەویستی ئێمەش. هاوڕێ شیلان تەنیا لە ئێوە نەڕۆشت، بەڵکو لە ئێمە و لە ڕیزەکانی کۆمەڵە بۆ ڕیزەکانی حیزبی کۆمونیستی ئێران خەسارێکی ئێجگار گەورە بوو. ئێمە پێکەوە بەڵێنماندا بوو کە ئەم ڕێگە دژوار و ئەستەم و سەختە پێکەوە بەسەرنجام بگەێنین. بەڵێنماندا بوو کە تا گەیشتن بە ئامانجەکانمان، تا گەیشتن بە ئارەزوەکانمان درێژە بە خەباتمان بدەین. بەڵام بەداخەوە ئەم نەخۆشیە نەیهێشت و ئەو کەلێنەی خستە ناو ڕیزەکانی ئێمە و هاوڕێ شیلان و زۆر یەک لە هاوڕێ شیلانەکانی تری لە کوورەی خەبات جێهێشت.
بە سدنای خۆشەویست جگەر گۆشەکەی بڵێین سدنای خوێنگەرم. تۆ هەر لە ئێستاوە نوری چاوی دانە بەدانەی پێشمەرگەکانی کۆمەڵی ئازیزی دڵی هەمومانی لە هەر کوێیەک بژیت لە هەر کوێیەک ژیان ببەیتە سەر بۆ ئێمە ئازیز و خۆشەویستی و لەمە بەدووە جگەر گۆشەی ئێمەشی. بە کاکە سەهەندی دڵبریندار بڵێن کاکە سەهەندیان تەنیا ئارەزووەکەین سەبور بیت. تەنیا ئارەزوومان ئەوەیە لە ئاس ئەم خەمە قورسە کە بە دەموچاوی دانە بەدانەی هاوڕێیانی هاوڕێشیلانەوە دیارە تۆش سەبور بیت و درێژە پێدەری ڕێگای هاوڕێشیلان بیت و ئێمەش بەڵێ نەدەین کە بە درێژە پێدانی ڕێگای هاوڕێشیلان یادی هەتایە لە لای خۆمان زیندوو ڕابگرین. هەر لێرەشەوە سپاسی هەموو هاوڕێیانی سوورداش، هەموو کادری دەرمانی نەخۆشخانەی دووکان کە زۆر هەوڵیاندا کە هاوڕێشیلان ڕیزەکانی ئێمە بەجێنێڵێ و گیانی بەخت نەکات. سپاسی یەکە بە یەکەی خەڵکی خۆشەویستی ئاوایی زڕگوێز دەکەین کە هەمیشە لە خەم و ناخۆشیەکان لەگەڵ ئێمە بوون و هاوخەممان بوون، پشتیوانمان بوون و تێکەڵاومان بوون. سپاسی تەکە بە تەکەی ئێوەش هاوڕێیانەکەین کە لە دوێکەوە باری ئەم خەمە قورسەتان لەسەر شانگرت و ناڕەحەتون بە پەرۆش بوون. هیوادارم هەر هەموو لایەکمان سەبور بین و ڕێگەی هاوڕێشیلان درێژە پێ بدەین و تەنیا ڕێگایەکە بۆ زیندوو هێشتنەوەی یادی هاوڕێشیلان و باقی هاوڕێیانی گیانبەخکردووی ناوڕیزەکانمان ئەوەیە بە سداقەت و بەو سەمیمیەتە کە هاوڕێشیلان هەبووی درێژە بە خەباتمان بدەین. دووبارە سپاسی هەموو لایەکەکەین، ماندوو نەبن و بەخێر بن. تۆ نامری چاوەکانم لە هەر کوێبی لەسەر ئەرزوو لە ژێر گڵکۆ لە خەباتی گەلی چەوساوە شۆڕژگێر لە پەلاماری ئاگرین لەگەڵمانی لە خەباتی گەلی چەوساوە شۆڕژگێر لە پەلاماری ئاگرین لە هەڵسوڕانی بێوەچان تۆ نامری چاوەکانم لەگەڵمانی پەنکی داری شادگەشتین ئێوە هەرگیز نامرن پەنکی داری شادگەشتین ئێوە هەرگیز نامرن نامرێ ئاگر هەواڵان ئێوە کڵپەی ئاگرن تۆ بەهێزی نامری مرد لە ئاسا کۆی لەیاو تۆ بەهێزی نامری مرد لە ئاسا کۆی لەیاو چونکە گیانی تۆ دروشمم بانگەوازە ڕێگەم چونکە گیانی تۆ دروشمم بانگەوازە ڕێگەم Agri
الشام